جاڕەوەند میوزیک و سەمای فلامینگۆمان هەیە، وەکو دوێنێ بەڵێنمان پێیابوون ئەمڕۆ بڕگێکی تایبەتان بۆ ئامادە ئەکەین کە ئەم بڕگەیەش باسێک لە ئەم میوزیک و سەمای فلامینگۆیاکە کە هاوکارمان سۆنیا جەلیل بڕگێکی تایبەتی بۆ ئامادە کردوین سەبارەت بە چاالکیەکانی کە ئەنجامەدرێت. بێگومان ئەمەش بۆ ئەوە گرنگە کە درگایەک واڵاکات بەڕووی هونەرمەندانی کوردستان و هەروەها وڵاتی ئیسپانیاشدا کە ئەتوانن ئەوان بەرهەمەکانی خۆیان لە کوردستان و هونەرمەندانی ئێمەش بەرهەمەکانی خۆیان لە ئیسپانیا و وڵاتانی دیکە نمایش بکەن. با ئێمەش بینەری ئەم بڕگە تایبەتە بین. سڵاوتان لێبێ، لە تەلاری هونەری شاری سلێمانین. ئەمڕۆ لێرە ئاڵوگۆڕێکی کلتوری و هونەری جوان پێشکەش بە ژمارەیەک لە ئامادەبووانی شاری سلێمانی ئەکرێت، ئەویش سەمای تایبەتی فلامینگۆیە کە بێگومان بە هاوبەشی لەگەڵ میوزیکی ئەو وڵاتە پێشکەش ئەکرێت. گروپێک هەن کە لە میوزیسیان و کۆمەڵێک سەماکار پێک هاتوون، ئەمڕۆ هاتوونەتە شاری سلێمانی و دەیانەوێت لە ڕێگەی نمایشکردنی سەمای فلامینگۆوانێ ئاڵوگۆڕێکی کەلتووری هونەری لە نێوان کوردستان و وڵاتی ئیسپانیا دروست بکەن. بۆ مەبەستە ئێمە ڕاپۆرتێکمان وەکو پرۆگرامی کوردسات مەگەزین بۆ ئامادە کردوون، لە نزیکەوە لێدوانی هەندێکیان وەرەگرین تا بزانین چۆن بوو بیریان لەوە کردەوانێ ئەم ئاڵوگۆڕە کەلتووریە دروست بکەن. لەگەڵمان بن. سڵاو لە بەم کاتەوە باش کاک داراوان، بەڕێزتان وەکو نوێنەرایەتی حکوومەتی هەرێم لە ئیسپانیا تا چەنم ئاڵوگۆڕە کەلتووریە هونەریانە بە گرنگ ئەزانن بۆ ئاشنابوون بە هونەری وڵاتانی دیکە؟ سڵاو لە بەڕێزت سۆنیا خان، خۆشحاڵم بە دیدارت. دیارە من ماوەی ساڵ و نیوێکە وەکو نوێنەری حکوومەتی هەرێم لە وڵاتی ئیسپانیا دەستبەکار بووم لە سەرجەم بوارەکان، لە بواری بازرگانی و پیشەسازی و کشتتوکاڵی، گەشتیاری، کولتوری و ڕۆشنبیری و هونەری دەستمان بە ئیش کردووە. لە بواری ڕۆشنبیری و هونەر خۆشبەختوانە توانیومانە ئاڵوگۆڕێکی هونەری و ڕۆشنبیری لە نێوان هەرێمی کوردستان و وڵاتی ئیسپانیا ئەنجام بین. بەرنامەی دەستپێکمان لە ساڵی پار دەستی پێکرد، کاتێک توانیمان کولتوری کوردی و جلی ڕەسەنی کوردی بە ناوەندە ڕۆشنبیری و ئەکادیمیەکانی وڵاتی ئیسپانیا بناسین. ئەمە وای کرد کە سەرنجی ناوەندە ڕۆشنبیری و هونەری و ئەکادیمیەکان ناسێنرا و دواتر ئەم ساڵ خۆشبەختانە توانیمان نەورۆزێکی گەورە کە جەژنی نەتەوەیی کوردە لە وڵاتی ئیسپانیا لە شاری مەدرید ئەنجام بین بۆ 150 دیبلۆماتی جیاوازی ئیسپانی و وڵاتانی باڵوێزخانەکان لە وڵاتی ئیسپانیا. وەڵامی ئەوە بە فلامینگۆی ئیسپانی درایەوە بۆ هەرێمی کوردستان. خۆشبەختانە فلامینگۆی ئیسپانیا هونەرێکی بەناوبانگی ئیسپانیە کە ئەمڕۆ کاریگەری هەیە لە جگە لە ئیسپانیا لە وڵاتانی ئەوروپا. پێمان خۆش بوو کە ئێمە چۆن هاتوونەتە وڵاتی ئیسپانیا و هونەر و کولتور و ڕۆشنبیری هەرێمی کوردستان لەگەڵ وڵاتی ئیسپانیا بە ناوەندە ڕۆشنبیری و ئەکادیمیەکان ئەناسێنین. لەگەڵ نوێنەرایەتیمان لەگەڵ باڵوێزخانەی ئیسپانیا لە عێراق خۆشبەختانە توانیومان تیمێکی فلامینگۆ بینە هەرێمی کوردستان لە شاری هەولێر. توانرا بە شێوازێکی زۆر پرۆفشناڵانە ئەرزێکی هونەری ئیسپانی بۆ کەسانی ئەکادیمی و هونەرمەندان پێشکەش بکرێ. ئەمڕۆش لە شاری سلێمانی کە پایتەختی ڕۆشنبیری هەرێمی کوردستان و هەموو عێراقا، لێرە ئەمان ئامادان و تیمێکی هونەری ئیسپانی هونەری ئیسپانی بە کەسانی ڕۆشنبیر و ئەکادمی و خەڵکان کە عاشقی هونەری و هونەری فلامینگۆن لە شاری سلێمانی ئاشناکەن. و ئاڵوگۆڕی هونەری زۆر زۆر گرنگە لە نێوان هەموو وڵاتێکە، بەشێکە لە دیبلۆماسیەت لە نێوان باڵوێزخانەکان و کە لەو ڕێگەیەوە کورد بە توانین بڵین بە وڵاتی ئیسپانیا تا ئێستا ناسان و بەردەوامیشین. بژین و دەستان خۆش بێ و زۆر سوپاس بۆ هەوڵ و ماندووبوونەکانتان. سپاس بۆ ئێوەش و بەردەوام ئەبین لەوەی کە هاوکاری زۆر و کەسانی دەستڕەنگینی و هونەرمەند و ڕۆشنبیران و هونەر بکەین لە وڵاتی هەرێمی کوردستان بۆ ئیسپانیا. سپاس بۆ ئێوەش. سڵاو، من ناوم ئەنابێل بلێسۆیە و خەڵکی ئیسپانیام و لەگەڵ هەموو تیمەکەم لە ئەندەرلوسیاوە هاتووین کە سەر بە ئیسپانیایە. ئێمە زۆر دڵخۆشین کە لێرەین لەم شارە، چونکە وا هەست ئەکەین کە کلتوری ئێمە و ئێوە زۆر نزیکن. بەڕاستی لێرە چێژ وەردەگرین و لە پەیوەندی داین لەگەڵ میوزیسیانانی سلێمانی و هونەرمەندانی ناوخۆ، ئەمەش لە ڕێگەی ئینستگرامەوە یاخود هەر ئەپێکی سۆشیال میدیای ترەوە بێت. ئێمە هەستەکانمان و هەموو شتێکی تر بەیەکەوە ئاڵوگۆڕ دەکەین. هەموومان مرۆڤین و ئاشکراشە هەموو مرۆڤێکیش هەمان هەستی هەیە. لێرە سەمای فلامینگۆ ئەنجام دەدەین و بەمەش لەم ڕێگەیەوە دڵخۆشی و توانا و هەستی خۆمان دەردەبڕین و هەموو شتێک کە خەڵکی چێژی لێ وەردەگرن بە هەمان شێوە ئێمە لەم ڕێگەیەوە دەری دەبڕین. بۆیە ئامادەین و کارەکانمان کلتوری و لە هەمان کاتدا نوێن بۆ خەڵکی. Compañerita mía de mis entrañas, que tú pases y no me hables, si yo no como ni bebo.